سڵاوتان لێبێت. زۆرێک لەو پیشانەی کە گرنگی و تایبەتمەندی خۆی هەبووە لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان و ئەگەر بە تایبەتیش باسی شاری سلێمانی بکەین یەکێ لەو پیشانە پینەچێتی بووە کە لە ساڵانی ڕابردووە چەندین کەس لەم شارەیا لە چەند جێیەکی جیاواز و لە ناو بازاڕ و و ئەگەر شوێنێکیشیان بە تایبەت بە خۆیان هەبوایە چەند دوکانێک بە یەکەوە کاری پینەچێتیان کردووە و وەکو پیشەیەک توانیویانە بژێوی ژیانی خۆیان لەسەر ئەو کارە بەردەوامی هەبێت و و لە هەمان کاتیشا هەندێک لەو کەسانە لە باو و باپیرانیانەوە بۆیان ماوەتەوە و ئەمانیش هەوڵەیەن کە ئەم پیشەیە بپارێزن. بەڵام ئێستا ئەم پیشەیە بەرەو کەمبوونەوە ئەڕوات یاخو هەندێک کەس ماون کە ئەم پیشەیە ئەکەن کە لەم شارەیا یەکێ بووە لەو پیشانەی خەڵکانێکی زۆر سەرقاڵی بوون بۆیە منیش ئەمڕۆ هاتم لەسەر ئەم پیشەیە گفتوگۆ بکەین کە ئایا تا چەند گرنگی ماوە لای خەڵک و خەڵکی تا چەند پیشەی پینەچێتی ئەکات و کاری لەسەر ئەکات. ئەمڕۆ لە یەکێک لەو دوکانانەم و لای یەکێک لەو بەڕێزانەم کە کاری پیشەی پینەچێتی ئەکا ئەویش کاک حاجی غەفورە کە هاتوومەتە دوکانەکەی و ئەمەوێ گفتوگۆی زیاتر لەگەڵ خۆیا بکەم و بە ماوەی چەند ساڵێکە خەریکە و و پێشمان بڵێ ئەم پیشەیە تا ئێستا چەند بۆ ئەو باش بووە و چۆن ماوەتەوە تیا. کاک حاجی سڵاو لێ. علیکم سلام بەخێر بێی براکەم. ئێمە ئەمڕۆ هاتوینەتە لای بەڕێزت باس لە پیشەیەک ئەکەین و وەکو ئێستاش ئاماژەم پێیا پیشەی پینەچێتی پیشەیەک بووە هەر لە کۆنەوە لەناو ئەم شارەیا بە تایبەتی باسی بکەین گرنگی و تایبەتمەندی خۆی هەبووە لەناو خەڵکا بەڵام با من سەرەتا لە جەنابتانەوە دەست پێ بکەم ماوەی چەند ساڵە خەریکی ئەم پیشەیت؟ من تەقریبەن لە 97 خەریکم هەر لەم هەر لەم دوکانەیا هەر لەم دوکانە بەڵام پێشتریش هەر بووم بەڵام لە 97 لێرە. من باسی ئەوەم کرد زۆر کات ئەم پیشەیە لە باو باپیرانەوە مێنێتەوە یاخو لە خێزان و خانەوادەیەکا چەند کەسێک خەریکی ئەم پیشەیە بن ئێوە لە خانەوادەکەتانە بەس تۆیت یان؟ نا ئێستا مناڵەکانیش نەزانن. بەڵێ. بەزرتی کەس و کارێشم ئامۆزا و خاڵۆزا و زۆربەیان نازانی بەڵام بە بۆنەوە ئیشەکە کەم بووە و وازیان لێ هێناوە زۆرێک. باشە ئەمڕۆ پرسیارە گرنگەکەی من ئەوەیە کە ئەم پیشەیە بۆ بەرەو کەم بوونەوە ڕۆشتووە هۆکارەکەی چییە کاک وەڵا حاجی؟ هەنێک پێڵاو و شت هەرزان بووە بەڵێ. سەرانە لە دەرەوە دێت بە باشە. حوکمی ئەو پارەکەشمان تۆزێ بەرز بووەتەوانێ بەڵێ. ئیتر ئەوەیە مەسەلەکە. زۆر باشە زۆر کات هەندێک کەس هەر هەیە یەت جانتا بێت پێڵاو بێت ئەوە شتێکی هەر کەمیان ئەیهێنێ هەیە بۆیان چاکەین بۆیان چاکەن بەڵێ. تۆ ڕۆژانە لە سەعات چەنەوە لەم دوکانەی خۆتیت؟ من لە بەیانی سەعات حەوتەوە تەقریبەن تا بانگی شەوان لێرەم. هەتا بانگی شەوان زۆر باشە زۆر کات دەبینین لە ناو بازاڕ یاخود جێگەکانی کە کۆمەڵێک کەسی کەش پینەجی ماونەتەوە ئەم کارای ئێوە ئەیکەن هەر بەم مەکینەیە ئەیکەن یاخو کاری دەستیشتان هەیە کە بیکەن؟ ئیشی دەستیمان هەیە تەقریبەن. ئیشە دەستیەکان زیاتر چیە؟ وەڵا دروینەوەی بە تەقەڵ بە باشە باشە دروینەوەی پێڵاوە. مەکینەکە زیاتر بۆ چی بەکارێنن؟ مەکینەکە زیاتر بۆ جانتایە باشە بەکارێنین و ئەوەش ئەوە دروین مەسەر باشە ئەی زۆر کات کاری بزمان ڕێژی ئێوە بۆ چی کەن؟ ئەویش بۆ بزمان ڕێژ بازێ پێڵاو هەیە باشە ئەم بنەی پێویستی بە بزمارە بە بزمار دایەکرێت بە بزمار دایەکرێت ئەو کەرەسانەی بەکارێنن ئەمە چی پێ ئەڵێن کە ئێوە پێ ئەڵێن دەزگا دەزگایە ئەمە بەڵێ ئەمە باشە کچە کچە تەقریبەن بۆ بزمار داکوتانە زیاتر و ئەوەیە باشە ئەم چەکوشە یەک جۆرەیە و بەکارێنن چەند جۆرێکە بۆ پێڵاوەکان نا ئەوە بەکارێنن هەر ئەو جۆرەیە بۆ باشە پێڵاو لەگەڵ بەکارێنن ئەم دەزگایە بەکارێنن بەڵێ بەڵێ ئەوە زۆر بۆ باشە کاری تەقەڵەکان وتت بەمە ئەیکەین؟ بەم ناکرێ بەڵێ بەم بەکرانەش ئەکرێت بەڵێ ئەوە بەکرەی دروینەوەیە بۆ باشە دەست ئەو نەوعانە ئیتر لە پێڵاوێکەوە بۆ پێڵاوی کە جیاوازترە یان بۆ فەرقی هەیە جانتا بەڵێ جیاوازە بەڵێ چکە و بەپێی ئەستووری چەرمەکەیە وانیە؟ بەڵێ. زۆر باشە کاک حاجی باسی ئەومان بۆ بکە ئێستا خەڵک ڕۆژانەیەن بۆ لای تۆ پێڵاو بێنن یاخود جانتا بێنن بۆیان بەڵێ چاپ هەیە بکەیت هەیە. زۆر باشە بەڵێ هەیە. زیاتر کێن ئەو کەسانەی کە هێن بۆ لای وەڵا تۆ؟ خەڵکی فەقیرە. باشە. خەڵکی فەقیر زیاتر دێ بەڵام کە هێشتا دەوڵەمەنە پێڵاوەکەی کەمێکی لێ دەڕا ئەوا هێنێ چاکی ئەکات. بەڵام بەڵام لەسەر زیاتر هەر فەقیرە هێنێ. ئەتوانین بڵێین ئەم پیشەیە هەر گرنگی خۆی هەیە هەر لای گرنگی کۆمەڵی خۆی خەڵک. هەیە بەڵێ بە بۆنەی بەڵێ ئەرا. زۆر باشە. ئەتوانی پێمان بڵێی ئەو کەسانەی کە لە ساڵەکانی ڕابردووە پینەچی بوون لەم شارەیا زۆر ناو ناوبانگیان هەبوو کێ بوون؟ وەڵاهی تەقریبەن. لێیان ناناسم بەڕاستی. لێیان ناناسی چونکە تۆ تۆزێ لە بازاڕیشەوە لە دووری بازاڕم دوکانەکە و دوورم زیاتر ئەوانە دەوری حەوزە وشکەکەن ئەوانە ڕاستە تر ئەویش ئەوانەی کە کۆ لە کەمتر ماون. گوزەرەیان کۆن. سوار کاک جەلال ماوە لە حەوزە وشکەکەیە حاجی مەحموویەکە بوو ئەو عەمری خوای کردووە. بەڵێ. حاجی حاجێکی تر هەیە ئەویش وەڵا هەر وازیان لێ هێناوە پیر بوون و ئیتر کەس و کاریش ئەولادەکانی وازیان لێ هێناوە. ئێستا باش. کۆمەڵێ پینەچی هێنە دەوری مزگەوتی گەورە و ئەوە. ڕاستە. ئیتر زیاتر نین ئەوانیش لەوێ دایانناوە لەسەر جادەکەن. لەسەر جادەکەن. ئا کەمتر کەواتە ماوە ئەم ئەم شتانە. پیشەیە هەر گرنگی هەیە لای هەر کۆمەڵێک کەس گرنگی و هەیە ئەتوانن بەڵێ کاری بەڵێ تیایا بکەن بەڵێ بۆ بەڵێ خۆیان. بەڵێ. زۆر باشە. لەگەڵ ئەوەی کە ڕۆژانە تۆ بێجگە لەوەی کە کاری چاکە نوێ پێڵاوەکەی بەڵام ئەبینین لەناو دوکانەکەشتا ئیتر جانتا بێت کۆمەڵە پێڵاوی کە بێت وەڵا قایش ئیتر بێت ئەوانە ئەمانەشت داناوە ئەوانەم لەگەڵیا. داناوە وەختی وایە ئەو ئیشەکەمان کەمە بە بۆنەی ئەوەیشمان داناوە ئیتر ئیشتا جا ڕۆژانەکە دادەکەم. ئەتوانین بڵێین بەڵێ. بۆ ڕۆژانەکەی خۆمان. ئەرێ وەڵا ئینا خۆ من خۆم وەکوو خۆم شاگرد و بەڵێ. شتیشم نییە چونکە ڕۆژانەکە کەمە هەر خۆت جا کارەکەی شوێنەکەشم ئەکەی. تۆزێ چەپە هەر خا بەڵێ بەڵێ. ئیتر ئەوەیە مەسەلەکە. زۆر باشە. بێگومان ئەم پیشەیە پیشەیەکی گرنگ بووە لە شاری سلێمانیا. بەڵێ. ئێمە ئەمڕۆ منیش ئەمەوێت بەدەر لە تۆ کاک حاجی توانین لەگەڵ کۆمەڵێک کەسی تریش بینەچیەکانی تریشا گفتوگۆ بکەم. بەڵام ئەوەی کە زیاتر گرنگی بەم کارە ئەیا ئەچنە ناو کۆڵانەکانەوە یان لە بازاڕەکانە کارەکەیان باشترە؟ هەر لە ئێستا تۆ بازاڕە. بڵێی کارەکە لە ناو یەکێ لە کۆڵانەکانی شاری سلێمانیە. لە سلێمانیە بەڵام لە هەوارا من هەر منم. ڕاستە. ئیتر کەسێ شتێکی بێتە ئێرە بەڵام کەمتر لە کۆڵان ئیتر هەر سەر جادەکانەوە تە سەیرەکی لا مزگەوتی گەورە لویا زیاترە. ئێ هەواری تازەش دەتوانین بڵێین بازاڕێکی بازاڕێکە باشە بۆ ئیتر خۆی هەیە خەڵکێکی زۆر تیایا کۆ بێتەوە. بەڵام بەو شێوە نییە ئیشەکە خەڵکێکی تیابێ مەسەل بۆ نمونە باشە. ئیشە بکا ئەوە بەس مەسەلەکە. بۆ ئێرەش نییە یانی ئیشەکە بە گشتی کەم بۆتەوە لە بە گشتی هەموو. کەم بۆتەوە بەڵێ بەڵێ. زۆر بە باشە. گشتی کەم بۆتەوە. ئێمە چەندین دەستخۆشی لێ دوکانە ئەکەین. چەندین دوکانە زانی لە بازاڕە کە داخراوە ئەم ئیشە ناکا ئیشە گۆڕی بە ئیشێکی تر. ڕاستە. چونکە ئیشەکە کەم بۆتەوە بەڕاستی. باشە دەستخۆشی لێکەین سپاس بەڵێ بۆ تۆ. سپاس دەکەم. من لەگەڵتانا بەردەوام ئەبم خۆشەویستان بتوانین بچینە چەند جێیەکی کەش و لەگەڵ کۆمەڵێک کەس کە ئەم پیشەیەکەن گفتوگۆ بکەین بزانین ئەوان تا چەند گرنگی بە کارەکەیان ئەیەن و چۆن بەردەوام ئەبن و ڕۆژانە چۆن لەگەڵ ئەوەی کاڵبوونەوەی پێوە دیارە ئەم پیشەیە بەڵام ئەوان هەر بەردەوام لەگەڵمان بن. سلام علیکم ئەی یاخوا بەخێر کاک بێی سامان چۆنی سەرچاو ئەی تۆ سڵاوتان لێ بێ چۆنی حاڵ باشە شکر ئەحواڵە یاخوا یاخوا لە بەخێر باشە بێی یاخوا باش سەرچاوەکەم بیت سەر ڕۆحم یاخوا خۆشەویستان بەخێر من بێی. ئێستا لە شەقامی مەولەویم هاتوومەتە لای یەکێ لەو پیشەوەرانەی کە کاری پینەچێتیەکە ئەویش کاک سامانە کە ماوەی یاخوا چەند بەخێر ساڵێکە بێی سەرقاڵی ئەم یاڕەبی بەخێر کارەیە بێی. ئێمە دەستخۆشی و لێکەین ئێمەش ئەمڕۆمانەوێت لەم بڕگەیەمانە گفتوگۆ لەسەرەوە بکەین کە ئەم پیشەیە هەر لە کۆنەوە لە شاری سلێمانی بە تایبەتی گرنگی و تایبەتمەندی خۆی هەبووە کاک سامان تۆ ماوەی چەند ساڵە خەریکی ئەم پیشەیەی؟ وەڵایی من لە ساڵی 1991 ەوە خەریکم. هەر لەم شوێنەش هەر هەر لەم لەم دوکانە شوێنەشا بووی؟ بووم، هەر لەم دوکانە، لەو دوکانەی ئەو بەر بووم، ئێستا هاتوومەتە ئەم بەر. زۆر باشە. هەر لەم گوزەرە بووم. ئەم پیشەیە تا چەند گرنگیان پیاوە؟ بۆ ئێستا ئەڵێن بەرەو کاڵبوونەوە ڕوا زۆر کەس ئەم پیشەیە ناکات؟ وەڵای ئەم پیشەیی ئێمە تۆزێک ناڕەحەتە، ناڕەحەتیەکەی چییە؟ ئەبێ تۆ نەفسی خۆت بمرێنی بۆ ئیشەکە، چونکە ئیتر ئەمە پێڵاو یەتە لات، هەموو شتێک یەتە لات، یەعنی پێڵاوی پیس یەتە لات، پێڵاوی پاک یەتە لات، زەلام هەموو نەوع تەبیعەتێ ڕوو تێ ئەکا، زەلامی وا هەیە هاتووە ئا ئەواکە ئەوم بۆ چاکە، ئەبێ تۆ تەحەمول هەبێ لەگەڵ خەڵکەکە، ئەبێ زەبر هەبێ لەگەڵ خەڵکەکە، ئیتر ئەبێ لەگەڵ خەڵکا بگونجێیت، بەڵام ئەبێ بگونجێیت. کاک سامان لە سلێمانی شوێنێکی تایبەت هەبوو بڵێی ئەمانە ئەم پیشەوەرانەی کە پینەچێتیەکەن لەم شوێنەن یاخۆ هەموو بڵاو بوونەتەوە لە ناو نەوەڵا شار؟ هەمووی بڵاو بۆتەوە کاتی خۆی باشە. مەجموعەیەک هەیە لای مزگەوتی گەورە و ئەمانە لێی بوو بەس ئیستا ئەوانە یەعنی هیچیان موعتەریف نین بەوەی کە بڵێی ئەو شتە بکەن یەعنی وەکو ئێمە دوکاندار موعتەریف نین باشە کەمن. تۆ لەوەی ماوەی چەند ساڵێکی زۆرە لێرە سەرقاڵی ئەم کارەی و خەڵکیش ئەو ناسێ بە تایبەتی لە شەقامی مەولەوی و کاڵێ نەچین بۆ لای کاک سامان بۆی کارەکانمان بۆ بکا ئەوڕۆی ڕۆژانەی کەی تۆ زیاتر پێڵاوە یاخود جانتا یاخود چی کەش ئەتوانی تۆ کاری وەڵایی بکەی؟ ئێمە بە نیسبەت ئیشەکانەوە هەموو ئیشێک ئەکەین ئیتر جانتا چاکەین پێڵاو چاکەین بچووک پێڵاوی بچووک گەورە ئەکەین گەورە بچووک ئەکەین یەعنی هەموو ئیشەکانی پێڵاو و جان پێڵاو ئیتر هەرچی ناوی عەیب نەبێ پێڵاو و پووت قۆنەرە هەمووی ئەکەین هەموو باشە ئیشەکانی ئەکەین. ئێستا پیاوێک هات. جووتێ پێڵاو دایەوە. تۆ تۆ بە قسەی منت نەکرد دواییش هەر هاتی تۆ سەر قسەکەی من. ئەو پێ لەم ڕۆژانەیە ها وتی ئەبێ هەر بۆم کەپس کەی. باشە. وتم بۆ کەپسەکەم بەڵام ئەبێ تەقەڵ دروشی کەم بۆ بدورمەوە چونکە بە تەنیا کەپسەکە نایگرێت. وتی نەخێر هەر کەپسم ئەوێ. وتم بچۆ بەلای فڵان کەس بە تەنیا بۆ کەپسەکە. چوو بەلای فڵان کەس هاتەوە بۆ لای من وتی وەڵای کەپسەکە هەر نەیگرتەوە تا خراپ بوو. وتم دەبێ کەواتە بێ شارەزاییەکی ئەبێ باشت هەبێ شارەزایی لەم باشت کارە. هەبێ. وتم دەبێ نە با من خۆم بۆ کەپس کەم. خۆم بۆم کەپس و سێک بۆم دریەوە. ئیتر کە ئیسا هاتەوە بۆی وتم هاتە سەر قسەکەی خۆم هەر قسەکەی من دەرچوو. وتی وەڵای خۆ تۆ ڕاست ئەکەی من وتم هەر هیلاکیەکەو پێ بڕا هیلاک بوو لەبەرئەوەی بە قسەی منی نەکرد چوە بۆ لای فڵان کەس ناردم بۆ لای فڵان باشە کەس فڵان کەس بۆی نەکرد هەر هاتەوە لای خۆم هەر خۆم بۆم کرد ئیشەکە یەعنی ئەبێ ئیشەکە ئیشەکە ئیشی ئێمە خۆمانە ئەبێ خۆمان یەعنی ئەیزانین و باشە خۆمان هینی کەین. کاک سامان زۆر جار باسی پیشەکان ئەکەین زۆر جار ئەڵێن پیشەیە ئیتر لە باوباپیرانەوە مێنێتەوە ئیتر مناڵ بۆ مناڵەکانی بەجێ هێڵێ تۆ کەس هەبووە لە خانەوادەکە ئەم کارە بکا یان هەر خۆتی بە نەوەڵا تەنیا؟ من باپیریشم کردویەتی و لەگەڵ باپیریشمام ئیشم کردوە لەوە فێر بووم. باشە ئەو فێری باپیرت کردووم. کێ بوو؟ باپیرم حاجی حەمۆمین بوو، خەڵکی ئەم شارە بوو. ئەویش دوکانی ئەویش هەبوو ئەر لێرە؟ دوکانی هەبوو، بەڵێ هەر لێرە بوو. هەر لەم دوکانە بەڵێ من هەبوو. لەگەڵ ئەوا فێر بووم. باشە ئەتوانین بڵێین لە سلێمانی کێ کۆنترینە کە ئەم پیشەی کردبێ و وەڵایی من پێی نەچێ؟ باپیرم خوا عەفوی کا ئەو کۆن بوو، زۆر کۆن بوو. بەڵێ. من لەسەر دەستی ئەوەوە فێر بووم. ئیتر مەجموعەیەکی تریش هەبوو، حاجی عەبدول هەبوو خوا عەفوی کا ڕەفیقی باپیرم بوو ئەویش بەڵێ. لە حەوزۆشکەکە بوو لە خوارەوە. حاجی عەبدولیش هەبوو ئەمانە کە زۆر کۆنن. حاجی عەلیەک هەبوو پێنجوێنی بوو لە هین. لە جادەی سابونکەران حاجی عەلی ئەو وازی لە ئیشەکە هێنا عەمری خوای کرد ئیتر کوڕەکانی تاقەتیان نەما ئەویش کۆن بوو حاجی عەلی و ئەمانە ئیتر مەجموعەیەکی کۆن بوون کەم بوون یعنی زۆر نەبوون. ڕاستە باشە لە کۆنا باسی ساڵی نەوەکانت کرد بەڵێ. ئەم مەکینە و شتە هەبوو لەبەر دەست یان زیاتر کارتان بە دەست دەکردەوە؟ وەڵایی کارمان بە هەموو بە دەست کردوومانە بە مەکینە ئەم مەکینەیەشمان هەر هەبوو یعنی هەر ئەم هەتان ئەم بوو. مەکینە هەر هەبوو بەڵێ ئەم مەکینە کۆنە. بەڵێ با باسێکی ئەوە بکەین بەدەر لەوەی کە کاری درومانی بە مەکینەکە ئەکەن کاری بزمان ڕێژی و شتی وا بەڵێ. بۆ ئەوەی کە خەڵک بێت پێڵاوەکانی زۆر جار یانی ئەڵێ بزمان ڕێژیەکەم بۆی زیاتر بەرگە بگرێت و بمێنێتەوە ئەمە ئێستا خەڵک هەر بەردەوامیە وەڵا خەڵک هەر بەردەوامە چونکە یەکەم هەتا هەتا ئینسان بمێنێت عەیب نەبێ پێڵاو هەر لە پێکە ڕاستە. هەتا پێڵا هەتا ئینسانیش هەبێ پێڵاو هەر ئەبێ ئەبێ کابرا خۆ پێڵاوەکەی دڕایە یانی کەم هەن لەوانەی کە چاکی ناکەن ئیتر ئەبێ هەر باشە. چاکی کەی تۆ کەرت وایە دیارە درومانە ئیسا ئەمەی دەسم ئەم پێڵاوی دەسم هێناوێتی کابرایەکە تۆزێ پشتوشتی تاو نییە قەڵەوە ئەڵێ ناتوانم دانەومەوانێ ئەمە تا ئەمە بۆ کرد بە لاستیک ئەمە بۆ کرد بە لاستیک ئیتر ئەمە گەورا بێ بۆ قاچی ئاواکەی کاتە پێی و ئاواکە بە زنجیرەکە بۆ گەورە بۆی داخە ڕاستە ئەمە بۆم کردووە بە لاستیک ئەم لاستیکە ئیتر تەبیعیە لە قاچیا گەورە بۆ ئەوسا ناچووە قاچیەوە باشە ئیستا بۆم گەورە کردووە. ئێستا زۆر کات ئەڵێن ئەم پیشەیە بۆیە بەرەو کەمبوونەوە ڕاست زۆری پێڵاوەکەیەت لە دەرەوە یاخود خەڵک هەوڵ نایە پێڵاوەکەی چاکاتەوە جووتێکی کە ئەکڕێ ئەمە کاریگەری هەیە لەسەر کارەکەیەوە یاخود چۆن؟ وەڵی بە نیسبەت ئەوە کاریگەری هەیە بەس بە نیسبەت ئەوەی کە ئیسە بڵێین سنعاتکار کەم بۆتەوە سنعاتکاری باش نییە کابرا ئیسان پێڵاوە ئەمە سی هەزارم پیاوە ئەمە تازەیە لۆکە بەکاری نێناوە سفر کیلۆمەترە بەکاری نێناوە ناچێ بە قاچی مەجبوری ئیشەکەێتە لای من بێ من ئیشەکەی بۆ بکەم مەگەر ئیشەکەی بۆ نەکەم بێ یا بێ فڕێی بە بۆ قاچی نابێت مەجبور ئەبێت بێنێت بۆی لاچکرێم و بۆی گەورەکەم بۆی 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 بچێتە قاچیەوە بچێتە قاچیەوە نەچوێ قاچیەوە ئا باشە کاک سامان باسێکی ئەوە بکەین تا تۆ وەکو پیشەوەرێک کە لەم شارەیە کارەکەی و کاری پینەچێتیەکەی تا چەند گرنگە ئەم یعنی ئەم کارە بمێنێت ئەم کارە بەرەو نەمان نەڕوا هەوڵ بدرێ خەڵکانێکی تر زیاتر بەم کارەوە سەرقاڵ کرێت. وەڵی حەزەکەم ئەم ئیشانە هەمووی بمێنێ بەڵام ئەم ئیشەی ئێمە وەکو عەرزم کرد ئەم ئیشەی ئێمە هەموو کەسێ بۆی ناکرێت من ئیستا حالیان خوا لێم نەسەنێ دوو کوڕم هەیە یعنی کوڕەکەم حەزی لە ئیشەکە نییە بە زۆر ئیشەکەی پێەکەم لەبەر چی لەبەرەوەی کە ئەم ئیشەی ئێمە هەموو کەس وەکو عەرزم کردی تەحەمولی نییە تاقەتی نییە بێ ئیشەی ئێمە تاقەتی هەبێ لەگەڵیا ئەبێت سەبری هەبێت یعنی ئەنوا ئەشکال تەبیعەت ڕووتیەکە زەلام هاتۆتە لام وتوێتی پارو پێڵاو بۆ چاکردوم بەر بۆ تۆ بابە لە پارو یەک ملیار کەس مردووە خەڵک ئەمرێ ڕاستە. خەڵک جەڵدە لێیە ئەڵێ تۆ پار بۆ چاکردوم وەڵام ساڵ بەر بۆ تۆ ئێ بابە تۆ لە پارەوە ئەر لە پێکەی ئەرە دڕێتەوە. کەواتە ئەبێ لەگەڵ هەموویانا بە ئەبێ شێوەیەکی لەگەڵ باش هەموویا خۆت بە شێوەیەکی بگونجێنیت و گونجاو و قسەشیان شێوەیەکی لەگەڵا ئەبێ لە قسەشیان کاک لەگەڵا کردی سامان لە کەسی عاجز بەیانیان نەبی. سەعات چەند یەی بۆ ئێرە؟ من بەیانیان 8:30 تا نۆیەم 8:30 بۆ نۆیەم. ئیتر هەتا هەتا ئێوارە ئێوارە درەنگ لێرە لێرەم ئەبی. ئێواران حەزەکەم من حەزەکەم بەیانیان درەنگ بێم و ئێواران درەنگ بڕۆمەوانێ. خۆت وا حەز خۆم ئەکەی. حەزم لێیەتی ئا ئێواران درەنگ ئەڕۆمەوە بەس بەیانیان حەزەکەم درەنگ بێم. لەم گوزەرەیە بەس تۆ لێرە ئەم کارە ئەکەیت؟ من لەم گوزەرە بەس من ئەم کارە ئەکەم. زۆر باشە من پێم خۆش بوو باسی شێوەش بکەین کە زۆر کەس هەیە پێڵاو ئەهێنێ بۆ ئەوەی تەقەڵی کا یاخود بیرۆرێتەوە بەرگەی بگرێ ئەمەیان تا چەند خەڵک خواسی لەسەرێتی؟ وەڵی ئەوەش خواسی زۆر لەسەرە کابرا یاریزان و شتمان هەیە ئەمانەی کە یاریەکەن بە تازەی هێنە بۆی تەقەڵەکەم بۆیە بۆیە درومەوانێ لەبەرەوەی کە یاری پێوە کرد بەر نەبێت. ئا یاری پێوە کا بەرە بێت ئەمانەمانێ پێڵاو بە تازەی کابرا هێنێ بۆی بەر نەبێ بۆی بزما ڕێژەکەم بۆیە دوورمەوە ناوکەپی بۆ تیەکەم شتی. ئەمانە هەمووی هەیە زۆر کەس بە تازەی هێنێ یعنی شەرت نییە تۆ کابرا هەر قاچی سەقەت بێ بۆ بێنێ کەڕەتی وا هەیە کابرا پێڵاوەکە کات یاری پێواکە هەر بە تازەی نەرە بۆم تەقەڵ دروکە بە بەر نەبێ. باشە کاک سامان لەوانەیە ئێستا تۆزێک کاڵتر بووبێتەوە بەڵام ساڵانی پێشووتر خەڵک هەر نێن لە ناو شار بەڵکو لە لادێکان لە گوندەکان ئەهاتن ئیتر ئەوانەی زەراعەتیان ئەکرد ئاژەڵدارێ پێڵاوی یان ئەیەنا ئەوانیش ئەهاتن بۆ ئەوەی کە ئێوە زۆر کاریان بۆ بکەن ئەهاتن زۆر ئەهاتن بەڵێ. چۆن بۆچی بوو ئەهاتن زیاتر بۆیان ئاخر بکەن؟ خەڵکی لادێ تر پێڵاوەکەی کات ڕێک عەلاگە پێڵاوی بۆ هێنایت ئەیهێنا تا بۆم چاک کرد بەخوای گەورە سوێن بە ئەڵا من ئیستا مشتەریم هەیە مشتەریم هەیە لە ئەوروپایە لە ئەوروپاوە پێڵاو کۆکاتەوە بۆ من یەنێرە کاک سامان لەوێ زۆر گران بۆم چاکەن ئەیەنە بۆ من بۆی چاکەن لەوێ هێنێتەوە لێرە سوێن بە ئەڵڵا لەوێ مشتەریم هەیە لە ئەوروپا هێتەوە بۆ من بۆ چاکەکە مشتەریم هەیە لە کەرکووکە چەنەها ماڵ و عایلەم هەیە لە کەرکووکە دوو چاکی ناگەیەنە بۆ ئیشی بۆ سلێمانی کە تۆ بۆیان چاک سوێن بە ئەڵڵا لە شت سەرەوە دەست خۆش بێ سپاس دەکەم ئێمە سپاسی تۆ کەین سپاس بۆ تۆ بە هیوای ئەوەی کە بەردەوام بیت و ناوبانگی هەشتا لەم شارەیە کە خەڵک لە دەریشەوە خۆت باسیەکەی. سپاس هەر بۆ خوا ئەوەش سلێمانی فەزڵی نیە خوا کە گیانە ئەوانە بێن. فەزڵی خوا گیانە ئەوەش. هەر سەرکەوتوو بی دەستت خۆش بێت. بەقوربانم بەڕاستی زۆر خۆشحاڵ بووم کە هاتم سەردانتان کردم و پێی گەورە بووم و بەخێر بێن سەر سەر و سەر چاوم عەزێتان کێشا ئێمەتان بەسەر سپاس بۆ کردەوە تۆ دەستی تۆ خۆش سپاسی بێ کاک ئێوەش ئەکەم سامان گیان زۆر سپاسی سپاس ئێوەش بۆ ئەکەم تۆ بەڵێ عەزێتان کێشا. خۆشەویستان ئامانجی سەرەکیمان لەوەیە کە پیشەی پینەچێتی لەم شارەیا بە زیندوێتی بێڵینەوە یانی کاک سامان چەند بە شانازی و بە خۆشەویستی بۆ کارەکەی ئەڵێ هەر لە چەند ساڵی ڕابردووە لەگەڵ باپیریا بەردەوام بووە لەم کارەیا بەڵام هەر بەردەوامە و دڵخۆشیشە بەوەی کە خەڵک توانیویەتی لە ڕێگەی ئەزموونی خۆی و کارکردنی خۆیەوە لە لە شاری سلێمانی لە دەرەوەی وڵات و لە ناوچەکانی تریشەوە سەردانی بکەن بە هیوای ئەوەی پیشەکان بە زیندوێتی بمێنێتەوە و و پیشەی پینەچیش بە شێوەیەکی باش کاری لەسەر بکرێ و هەندێک گرفتیشیان هەیە بۆیان چارەسەر بکرێ. من لێرەیا هاتمە کۆتایی ئەم بڕگەیە.